بەگشتی خەڵکەکە ئێستا کاتێککە پاشیوان نانەخوا و پارشیوەکە زیاتر تا نیمەڕۆ ئەخەوێ پاشان ئەگەر بەراو دیکە لەگە ساڵانی ڕابرو ێستا مزگەوتش نییە کە نیمەڕوانیان ئاسرانە نوێژەکانت بە جەماعەتەکرد لە گەوت زیاتر کاتەکانت لە ماڵەوە بە سەرەبەی ڕۆژانە ئێمە وەک دوکاندارین کە سابەتین ڕۆژانە لە دوکانە بین. ئەگەر ڕۆژان ئەگەر ماتە جەون نەبێ ئیتر ئەو کاتە بە دوکانی بینە ڕێوە هەتا بە یشکاری دوکانەوە دوای پارچەوە ئینشاڵا نوێژەکەین و تا نوێژی وزەحایشەکەین ئەمجا نیمەڕوانش هەرکە لەعادە نوێژی نیمەڕۆ و بە شێوەیەکی گشتی بە عیبادەت بەسەرێوین مانگی ڕەمەزان مانگی تاعات و عیبادەتە عیبادەتی خۆمانەکەین قورانە خوێنین سەر ڕای ئەوشە سەرپەرشتیانی لە نەخۆشخانەیەک ئیشوکاری خۆمان بە ئاسانی ئەوەڕواتە ڕێوە تەسبیحات و قورآن خوێندن و ئیتر ئەو بابەتانی کە لە ڕەمەزان سەرخاڵی بووین بە تایبەتی قورآن خوێندن وەڵا عادەتەن ئیتر پارشێوەکەی دوو دوایەوە تۆزی ئەخەویتەوە دوای نوێژی بەیانی ئەخەویتەوە کە هەڵەسی ئەگەر ئیش و کار نەبێ لە ماڵ دەرناچی ئەگەر ئیش و کاری شەبێ ئیش و کاری قرز ناکەی بۆی تین و نەبووی شخصی خۆم یەکێک منوانی کە ئامێرە ئەلکترۆنیەکان و ئامێرە زیرەکەەکان زۆر زۆر بەکاردێنم کە ئەمە لە دوجارە بە زیان ئەشکێتەوە بوو کەسی کە بەکاری چونگە تۆ ڕۆژانە گە 5 سعادیان 4 سعات بەسەر مایلەکەەوە یان بەسەر ئایپاتەکە بێگومانە مش کاریگەری هەیە لەسەر تەندروستی لەسەر چاو لا بنەم لە سعاتەکە بڕال دەجابی زاست بەسەر موبایلەکە ئەوەش وای لەم کرد وەک نەخۆشیەکە موبایلە ئانی بەسایی فیسبوک و بەسایی تر یاری تۆپجیۆم یاریانم زۆر مەژوڵی بەم یاریانەوە ئەو کاتانێ وەڵاوە گوێرەی پێویست بەڕاستی یعنی ئەتوانین بێژین ئەو کاتەی بەخەبەرین ڕۆژی دوو سعات ئەو پەرشە و ڕۆژێ لە دوو سعات سێ سعاتێ ناپەڕێ هەرونە بەکاری دێن ئەوش بە گوێرەی پێویست بە گوێرەی پێویست بە تایبەتی فیسبوک سەی فیسبوک واتساپ ئەمانە بەکاردێنین بە گوێرەی ئەو ئیشانە کە ڕۆژانە متابعی ئەخبارشەکەین لە فیسبوک و ئەوەی بزانین چییە دنیا چییە چی گۆڕانکاریەکە هەیە وەڵا بەکاری دێنم زۆر تۆ ڕە کۆمەڵایەکان کۆمەڵایەتەکان بەکار دێنم وەڵاهی تر خۆتی پیوە مەشغوڵەکەیت و وەختەکە ئەڕوات و تو ئیشت نییە لە ماڵ دەرناچی لە بەڕووی ئێستا وە سێ ڕۆژ چوار ڕۆژە گەرمیان زۆر گەرمە و یعنی لە ماڵەوە ساردکەرەوەکانش بەکارێنین وەکوم و بەڕی دەوسبلێت و ئەوانە چکە گەرمی کردووە ڕاستی